ئەمریکا بە سپۆنسەری سپۆرتچیک. ئێرە سپۆرتچێکە، گەورەترین سەنتەری وەرزشی لە کوردستان و عێراق. بە ئاسانی لای ئێمە بازاڕ بکە دوور لە قەرەباڵغی و جەنجاڵی. بە باشی کوالێتی و هەرزانی نرخ سپۆرتچێک بناسەرەوە. ناونیشان، سلێمانی، شەقامی شەست مەتری، سەروو پردی کۆبانێ، تەنیشت ڕێستێورانتی لۆڤان، خوار بەنزینخانەی هەڵگورد. تۆپ ئارت تاکە بریکاری تۆڕی میدیایی کۆمەڵ بۆ بەرهەمهێنان و بڵاوکردنەوەی ڕێکلام. بەناوی خوای گەورە و میرەبان ئازیزانم سلااوتان لێبێت لە ڕۆژێکی نوێ بووینەوە میوانی ماڵەکانتان لە بەرنامەی یۆرۆ ئەمریکا ئەمڕۆش باسکردنمان لە یۆرۆ سوپرایزێکی دیکەی تیا بوو کەویش کرانە دەرەوەی پاڵەوانی جیهان هەروەها بەربژێری یەکەم بوو بەڕای زۆرینەی ڕاگەیاندنەکان بۆ بردنەوەی نازناوی یۆرۆ بەڵام دواتر لە کۆتاییدا ماڵاواییکردنی هاتە بەردەم هەروەها ئیسپانیا یاریی دراماتیکی بەرامبەر کرواتیا کرد و سەرکەوت بۆ قۆناغی چارەکی کۆتایی. دوو ڕووبەڕووبوونەوەی گرنگی تر هەیە لە یۆرۆ ئەمڕۆ ئەنجامەدرێت کە دوو گەورەی تۆپی پێ، دامەزرێنەری تۆپی پێ و و جوانکارێکی ناوازەی تۆپی پێ ئەڵمانیا ئینگلتەرا ڕووبەڕووی یەک دەبنەوە و هەروەها سوید و ئۆکرانیا لە یاریی سەرنجڕاکێشا بە هەمان شێوە بەرامبەر یەکدی یاری دەکەن و باسکردنیش دەبێت لەسەر ئەرژەنتین و پۆلیڤیا و ئەمڕۆش دانە رەسڵان لامان میوانە و دەتوانن لە پەیجی پەیام سپۆرت و پەیجی تایبەتی کەناڵی ئاسمانی پەیام پەیجی دانە رەسڵان ئەکاونتی تایبەتی خۆم بینەری بەرنامەی ئەمڕۆ بن و هەر پرسیار و سەرنجێکیشتان هەیە بە کۆمێنت بۆمان بنووسن ئێمە لە نێو بەرنامەکەدا تاوتوی دەکەین. دانەر گیان جارێکی دیکە سڵاوت لێ بێ. سڵاو لە تۆش سڵاو لە بینەرە خۆشەویستەکانی پەیام هیوادارین وەک هەموو ڕۆژێک ڕاو سەرنجەکانمان بۆچوونەکانمان بەو باک ئاپە جوانەی کە لە پاش بەرنامەکە و لە پاش یاریەکان پێمانەگاتەوە ئەمڕۆش بەرنامەیەکی جوان و ناوازە پێشکەش بکەینەوە کە جێی ڕەزامەندی بینەرە خۆشەویستەکانی کەناڵی ئاسمانی پەیام بێت. زۆر سپاس. بەس ئا لێرەیا با من یەک سڵاوی تایبەتی بکەم کاکە دیلان کەمال قادر هەموو ڕۆژێ یەکەم کەس کە بەرنامەکەمان دەست پێ دەکا یەکەم کەس سڵاوی خۆیمان بۆ نێرێ سڵاو لە بەڕێزی. زۆر سپاس کە بینەرێکی و هەموو هاوڕێیانی ئەزیزیش کە بینەری بەرنامەکەن ئەوە سڵاوەکەتمە وەرگرت و وەڵامیشمان دایتەوە بۆ سەرجەم هاوڕێیانی تریش دانا. بەڵێ. دوێنێ لە دەستپێکی پرسیارەکانما کە کاکە داراش لامان بوو باسم لەوە کرد وتم فەڕەنسا لە چەند ساڵی ڕابردووە تا ڕادەیەک بەرامبەر سویسرا بەو شێوەیە بەهێز دەرنەکەوتووە و زروفی یارەکە ژواکە یعنی مەرج نییە بەو شێوەیە بێ یا حاڵەتێ ڕوویە بەربژێری یەکەمی بۆ بردنەوەی نازناوی یۆرۆ پاڵەوانی جیهان بەرامبەر بەو ستایلە پرسیارەکە بکەم کە تۆزێ دوای گلەیی بێ یان نەبێ بەرامبەر تیپێک ماڵاوای کرد کە سویسرا یەکێکە لە تیپە لاوازەکانی یۆرۆ. بۆچی لاوازە؟ لەبەرئەوەی لە ئیتاڵیا لێی بردەوە؟ تیپە لاوازەکانی یۆرۆ. ئەوە خەڵکانێک ئەو قسەیە ئەکەن کە بە بڕوای من گوناحە بیەڵی لە ماڵی خۆشیان سەیری تۆپی پێ بکەن. تۆپی یارییەکە بە لایەنی عاتفی تیایە بەڵام ناکرێت تۆ بە لایەنی عاتفی خۆت چۆنە حەز پێ بوو لەبەرەوەی سویسرا لە کۆمەڵەی ئیتاڵیایە بوو ئیتاڵیا کۆمەڵەکەی بێهێز بوو هێشتا یاری بەهێزی نەکردووە بە سێیەمیش سەرکەوت ئەمە قسە نییە بەڕاستی ئەمە شتێکی مناڵانەیە کە. ئەو خەڵکە ئەو جۆرە قسانە ئەکەن، بێگومان لە بەرامبەریشیا بێ خەڵک گوێبیستی ئێمەش بێ کە ئێمەش چی ئەڵێین و چیمان وتووە و لەسەر دوێنێش و پێرێش و پێرێش و پێشێش و پێشێش ئێمە چیمان وتووە. پێم وایە ستۆدیۆی پەیام زۆر بە مەنتیقی لەسەر هەموو یاریەکان و هەڵبژاردەکان ڕۆشتووە، کەس نەیوتووە سویسرا بێهێزە. بۆ مشمان ئەزانین سویسرا یەکێکە لەو هەڵبژاردانەی کە لەسەر ئاستی تۆپی ئەوروپا هەمیشە ئامادەییە بۆ و هەڵبژاردەیەکیشە لە کێبڕکێ گەرمەکەیە توانی لە بەرامبەر فەرەنسایەک بۆستێتەوە کە وەک بەڕێز ئاماژەت پێیا پاڵەوانی جیانە ئەو بۆ خۆی بەسە پاڵەوانی جیانە خاوەنی کلیان ئێمپاپێیە خاوەنی پۆڵ پۆگبایە خاوەنی نگۆلۆ کانتێیە خاوەنی بیرمان نەچێ کەریم بنزیمایە کە یاریزانێکی ناوازەیە، بەڵام سویسرا هەموو ئەم شتانەی لەبەر چاو گرتبوو، رێزی لێگرت و یاریشی لەگەڵا گرت و بە لێدانی یەکلاکەرەوە ماڵاوایی پێکرد. باش فەڕەنسا ماڵاوایی کرد، چ مەنتقێکی تیایە فەڕەنسا بەو پێکهاتەیە و بەو بەرپرسیارێتی لەسەر شانێتی کە بەشداری یۆرۆی کردووە و لە یۆرۆی رابردووش گەیشتووەتە یاری کۆتایی، بەڵام لەم قۆناغەدا بەرامبەر بە سویسرا ماڵاوایی کرد. ئایا فەڕەنسا دەبێت ماڵاوای کا یاخود کۆمەڵێ ڕەخنە و کێشە لە نێو فەڕەنسا بوونی هەیە و هۆکارێک هەیە بۆیە فەڕەنسا لەم قۆناغەیا ماڵاواییەکە؟ بۆچی بەرنامە و بەرنامەیە لێ نایەنەوە کە تیا باسمان لە فەرەنسا کرد کە من وتم بۆچوونی من وایە واز لە هێڵی بەرگری خراپی فەرەنسا بێنە بەڵام جۆرە کودەتایەکی سپی بۆ نەکەم بیرتە؟ ئەوەی زیدان. بیرتە؟ بەڵێ. ئەمشەو هەموو شرۆڤەکارە گەورەکانی ئەوروپا زۆرێک لە کەناڵەکان باسیان لەوە کرد کە ئایا ئەمە شتێک نەبوو؟ من شاهیدم لە نێو بەرنامە لە سەرەتای بەرنامەی یۆرۆ. کاتێ ئێمە باسمان کرد کەس باسی نەکردبوو. ئەگەرێکە کە باس بکەین. بەڵێ. و سێ ڕۆژ لەمەو پێش فلۆرنتێنۆ پێرێز وتی وتی زێدان ڕیاڵی خۆشەوێ بەس هەڵبژاردەی فەڕەنسای خۆشترەوێ. زێدان ئەم شتە ئەم شتە کاتێک ئەچێتە مێشکی یاریزانەوە ئەگەر بە بە غێر قەسدیش بێت هەر شتێک لەم حاڵەتە بێتە حاڵەتێکی دروست و ئەبێ بەڕاستی و یاریزانەکان بۆ خۆیان لە ناو خۆیانە وا بیرەکەنەوە کە زێدان بێت باشترە لەوەی دێشامپ چیان پێ پێشکەشەکات چونکە هەموومان نەزانین لە مۆندیالی 2018 شا هەڵبژاردەی فەرەنسا تاکو گەشتە یاری کۆتایی بە یاری کۆتاییشەوە پێم بڵێ یەک یاری چێژبەخشی پێشکەش کردبێ. نەخێر. نەخێر. بەڵام یاری واقعی کرد. یاری واقعی کردووە و لەم پاڵەوانێتیەشا یاری واقعی کرد. لە بەرامبەر ئەڵمانیا، ئەڵمانیا گۆڵێکی بۆ کردن و دوایی فەرەنسا واقعیەن بەرامبەر ئەڵمانیا وەستا و توانی ڕێ لە ئەڵمانیا بگرێت کە گۆڵی لە بەرامبەر تۆمار بکاتەوە. لە بەرامبەر مەجەر گۆڵی لەسەر تۆمار کرا و دواتر گەڕایەوە توانی یاریەکە یەکسان کاتەوە. لە بەرامبەر پورتوگال توانی ئاستێکی باش پێشکەش بکات، سەرەڕای پورتوگال لە نیوەی یاریەکەوە کۆنترۆڵی فەرەنسای کرد، بەڵام دواجار فەرەنسا بە یەکەمی کۆمەڵەکەی گەیشتە قۆناغی داهاتوو. هەموو ئەم قسانە لە نێوان ئەگەر و نەگەری ئەوەی کە ئایا ئەمە فەرەنسایەکی ڕاستەقینەیە، ئەمە ڕوویەکی ڕاستەقینەی فەرەنسایە، ئەمە ئەم پێکهاتەیە کە پێویستە بۆ فەرەنسا یاری بکا، ئایا شوێنی کاڤامێنکا، شوێنی ئۆبامیکانۆ لە هەڵبژاردەی فەرەنسا، ئایا یاریکردن بە لۆنگرێت کە لە بەرشلۆنە هەمیشە بەرشلۆنە بە گۆڵێ لە دواوەیە لەگەڵ فیکەی دەستپێکی یاریەکە کە لنگلیدی تیابێ لەگەڵ پێکیە تەبان هەموو ئەمانە. تۆ کۆمێنت ئەخوێنیتەوە یا شیکردنەوەم بۆ ئەکەی؟ یەکێ لە کۆمێنتەکان ئەو پرسیارە بوو بەردەوام بە لەسەری. کام پرسیار؟ وەڵا باسی دوورخستنەوەی ئۆپامینکۆ و تیۆ هێرناندێز بوو بەردەوام بە. ئیتر خۆ وایە یەعنی باشە لەم یاریە تۆ پێویستە بە هێرناندێزی برا بوو نەک تیۆ نەهاتووە براکەی کوا؟ تۆ بۆچی یاری بە لەنگرێ دەکەی کە هەموو دنیا ئەزانێ ئەم یاریزانە ئەگەر ئەگەر فاشلێتی ئیدارەی دواتر ڕێکی بەرشلۆنا کردووە. نەبێ لە بەرشلۆناش نی جا چیە دوای چی مەبەستم لەوەیە دێشامپ بەرپرسە بەرپرسی یەکەمە بۆچی حەمە گیان هەندێ ڕاهێنەر بڕیارەیات ئەم کۆمەڵە یاریزانە بەرێ وەکو لویس ئینریکی وەکو دێ دێشامپ هەندێ ڕاهێنەر تەماشای کردووە و بڕیارە یا کێ بێنێ هەندێ ڕاهێنەر ناچارە کرێت بە بردنی هۆمێڵس وەکو یواخیم لۆف بەڵام ساوسگێت خۆی کێی هێناوە کەس لە ئەنگلتەرا پێی ناڵێ. تێمەگەی ئەمە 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 شێوازە جیاوازەکانە هەڵبژاردەیەک ناچارە فەرموو کریستیان ڕۆناڵدۆ شەقی لە شارەی کاپتنەکەی هەڵبژاردەی پرتوگالە دەی نەوەڵا کریستۆفەر کۆڵۆمبۆس زینوو بێتەوە. کریستۆفەر کۆڵۆمبۆس نا. دۆق فلیت بەرە، ئەگەر توانی لەو پرتوگالە بە کریستیان ڕۆناڵدۆ بڵێ بۆ شەقە لەو شارەی کاپتنییە یاوە، لە کاتێکا کریستیانۆ ڕۆناڵدۆ ئامادەیی تیا نەبوو ئەو شارە کاپتنییە ببەستێ کە باس لە ئازادی جەندەرییەکە لە ئەوروپایاوە تا ئەمڕۆش یەکێتی تۆپی بەڕازیل پشتگیری ئەم حاڵەتەی کرد، ئەمە پەیوەندی بە کەسەوە نییە، پەیوەندی بە مرۆڤ خۆیەوە هەیە. کریستیان رۆناڵدۆ ئامادەیی تیا نەبوو ئەو شارەیش وەکو نۆیەر و وەکو کاپتنەکانی کە بکاتە شانی، بەڵام هیچ کاپتنێک لە کاپتنەکان نەمانبینی هەڵبژاردەکەی تووشی دۆڕان بوو، ئەو شارەیە شەق تێڵە. ئایا کەس لە پورتوگال ئەوێرێ ئەمە بەرامبەر کریستیان؟ کەواتە کەواتە یۆرۆ کۆمەڵێ حاڵەتی بەڕاستی سەیری تیایە کە ئەشێت ئەشێت دوای یۆرۆ گەر کەسێ تاقەتی هەبێ دانیشێ بینوسێتەوە. باش دانەر یانی سویسرا بەهۆی ئەوەی کە سویسرا لە پاڵاوانێتیەکەمەوە باسکردنی هەڵدەگرین باسکردن لە سویسرا هەڵدەگرین بۆ قۆناغی داهاتوو واتە بەرپرسیارەتی دیشان بۆ کاری سەرەکی بۆ لە شکستی فەڕەنسا و دواتریش نازانم ئایا کودەتا یاریزانەکان سپێکە. یاریزانەکان ئاستی خۆیان نەبووە بە تایبەتی کیلیان مپاپێ. هەر نەک مپاپێ زۆربەیان. کە لە یاری پێشووش باسی لەوە کرد ڕەخنە لەسەر بنزیمە بوو تۆ پشتگیری بنزیمەت کرد بەوەی کە ئەو گۆڵەی ئەو لەسەر تۆپەی مپاپێ. بنزیمە بردیەوە کە ئاوە بە قاچ بۆ خۆی بردەوە یانی ئەگەر ئەم بەرەبەیانە میسی ئەو گۆڵەی سێیەمی نەکردایە هین ئەو ئەسیستەی نەیە بڵێم بە گۆمێز نە گۆڵەکە ئەوە کۆنە ئەگەر ئەو ئەسیستەی نەیایە بە گۆمێز کە دووری بەینی میسی و گۆمێز ئەوەنە بوو ئەو تۆپەی چۆن بەرز کردەوە من ئەڵێم جوانترین گۆڵ بوو کە لەم ماوەیە ئەوەی بنزیما کە بینیومە تۆپەکەی بۆ باش خۆی باش دەچمە سەر ئیسپانیا کرواتیا پێش بەرنامەکە گفتوگۆیەکی سەرەتاییمان کرد لەسەر ئیسپانیا و کرواتیا بەڵام ئێستا ئەو گفتوگۆیە بۆ پێش ئەوەی بینەران قژمان وامەوێ مونجەوی پێشەوەش فەکەین. پێشەوەش ئەمەوێ باس لەوە بکەم پێنج بەڕێز ناویان لێرەدایە بۆ یاری نێوان فەڕەنسا سویسرا و ڕاپرسی ئەمڕۆش تایبەت دەبێت بە ئینگلتەرا ئەڵمانیا کە یارەکە کاژمێر حەوتە بێت دواتر ئێمە شیکاری تەواوی بۆ دەکەین ئەو پێنج ناوەش لەنیا ئاوات و ئیدریس محەمەد و سۆران جەمال و ئەحمەد هەڵەبجەیی و هونەر کاکەبرام بەڵام هەر پێنجیان ئەنجامیان نەنووسیوە سێ بە سێ و بە لێدانی یەکلاکەرەوە بۆ سویسرا بەڵام ئێمە وەڵامەکانیانمان بە ڕاست وەرگرتووە بۆ هۆکاری ئەوەی کە لێدانی یەکلاکەرەوەکان بۆ سویسرا بینیوە ئەوەش وەکو ئەوەی کە تایبەتمەندییەک بێ بۆ ئەوان. دانەر گیان ئیسپانیا کرواتیا نا ئەی بۆ ناویان هێنا گوناحە. ئەوە هەر باسم کرد وتم با دڵنیا بن لێی. ئیسپانیا کرواتیا ئەو وەڵامدانەوەی ئیسپانیا چ وەڵامێک بوو و کرواتیا بۆ نەیتوانی ئەوەی سویسرا پێشکەش کا؟ با بۆ بپرسم. کەواتە گفتوگۆکەی خۆمان بێینە سەر شاشە بۆ بینەران. بێگومان ئەوەش ڕووداوێکی سەیرە. دوێنێ دوو حاڵەتی سەیر ڕووییا. هەڵبژاردەی کرواتیا هەڵبژاردەیەکی بە ئەزموون، پر لە یاریزان، ئەشێت من لێرەیا بڵێم شوێنی بەڕاستی پریسیچ بە کەس پڕ نابێتەوە، بە داخیشەوەم کە ئەگەر ئەوی تیا بوایە من دڵنیام کرواتیا شێوەیەکی کە بوو. بەڵام هەڵبژاردەکەی لۆچۆ سەلماندی کە هەڵبژاردەیەکی زیندووە و بۆ داهاتووش ئەگەر لەم یۆرۆیەشا نەبێت لە مۆندیال و لە یۆرۆی داهاتووە قسەی خۆی بێ ئەم هەڵبژاردەیە. هەڵبژاردەی ئیسپانیا هەر ئەوەندەی گۆڵی یەکسانبوونی تۆمار کردەوە ئیدی یاریزانەکان وەک ئەوەی قاچیان کرابێتەوە وەک ئەوەی ئەو جادووی کە لەسەریان کراوە بەتاڵ بووبێتەوە دەستیان کردەوە بە نمایشی یاریە جوانەکەی خۆیان لەو چەند خولەکەیا کە کرواتیا گەڕایەوە ئەمە ئەمە ئەزموونی کرواتیا بوو ئەمە کۆڵنەدانی هەڵبژاردەی کرواتیا بوو ئەمە جوانی و مەزنێتی و بەهێزی یۆرۆمان بۆ دەرەخا کە کرواتیا گەڕایەوە و توانی یاریەکە یەکسان بکاتەوە لە کاتێکا کەس باوەڕی ئەوەی نەبوو کە کرواتیا توانای ئەوەی ببێ ریمۆنتادا بەسەر ئیسپانیا بکا، بەڵام ئەمەش پێی وتین کە هێڵی بەرگری هەڵبژاردەی ئیسپانیا لە ئامادەنەبوونی رامۆسدا ئەشێت کێشەی بۆ دروست بێ بۆ لویس ئینریکی، بەڵام ئایا بۆ یاری داهاتوو لویس ئینریکی ئەمە چارەسەرەکە یاخود نا؟ ئنجا بیرتە لە بەرنامەیەکا وتم ئێنریکی. هێندە ئەرک نایە بە بۆسکێس وەکو ئەو بۆسکێسەی جاران. بەس تۆپ پچڕاندن و تۆپ ناردن بۆ پێشەوەی خۆی بەسە. دوێنێ دوێنێ بۆسکێس خەڵاتی باشترین یاریزانی یاریەکەی وەرگرت. ئەمە لە خۆیەوە نایە، ئەمە لەوەوە یەت کە ئەو کۆمەڵە پسپۆرەی دانیشتوون تەماشای یاریەکە ئەکەن، خەڵکی شتێک ئەبینێ ئەوان شتێکی کە ئەبینن. ئەو شتە ئەبینن کە خەڵک نایبینی. هەمیشە من وتومە کاری ئێمەومانان ئێستا خەڵکانێک هەیە لە دەرەوەی ستۆدیۆکان زۆر بۆچوونی جوانیان هەیە بەڵام کاتێک کە یەتە سەر حاڵەتی یەکلاکەرەوە تەماشای ئێمە ئەکا گوێ لە ئێمەومانان ئەگرێ بۆ لەبەرئەوەی ئێمەومانان بە ئەزموونەکەش بێ ئەوەنەمان شت بینیوە هەندێ شتە بینین خەڵکی سادە نایبینێ. دوێنێ یاریکردنی بۆسکێس لەبەر دەمی مۆدریجە ڕێک بۆسکێسی سەردەمی کلاسیکۆ مەزنەکانی بەرشلۆنای بیرخستمەوە. چونکە پەکخستنی مۆدریچ پەکخستنی هەڵبژاردەی کرواتیا بوو. سەرەڕای مۆدریچ یاری خۆی کرد، ئاستێکی ناوازەشی پێشکەش کرد، بەڵام هەر نەیانهێشت بە دڵی خۆی تۆپ بنێرێ، بە دڵی خۆی بسوڕێتەوە لە نێو یاریگایە. بۆسکێس بە تەواوەتی هیلاکی کردبوو، پێدریش بەڕاستی هەراسانی کردبوو. بەڵام گەڕانەوەی کرواتیا ئەو هەناسەیە کە پێش مەرگ، پێش مەرگ هەناسەیەک یەتەوە ئاهێکە بە هیوا کرواتیاش گەشتە ئەوە لە کاتی زیادکراوە ئەمە توانا جەستەیەکانی لاوەکانی کرواتیا بوو بەرامبەر ئیسپانیا بوو بەرامبەر ببوورە کرواتیا کە بەدەرکەوت ئەمە ڕاستی حاڵەتەکە بوو لە یاری دووەما پێچەوانەی ئەمەمان بینی کۆمەڵە یاریزانی بەتەمەن و بە ئەزمموی هەڵبژاردەی سویسرا توانیان بۆڕ بە تواناکانی ئەستێرە جیانەکانی فەڕەنسا بەن. یانی دۆخەکە جیاواز بوو. ئەگەر لە یاری کرواتیا و ئیسپانیا لاوەکان، کۆمەڵێ لاو کە لە هەڵبژاردەی لاوانی ئیسپانیاوە سەرخراون، لەگەڵ بۆسکێس و دوو سێ یاریزانی تری بە ئەزموونە توانیان بۆڕ بە مۆدریج و هاوڕێکانی بەن، بەڵام لە یاری سویسرا یاریزانە بە ئەزموونەکانی سویسرا توانیان وا بکەن کە هەڵبژاردەیەکی گەورەی وەک فەرەنسا بە بوونی نگۆلۆ کانتێ، بە بوونی پۆگبا، بە بوونی ئمباپێ، بە بوونی کەریم بنزیما و بیریشمان نەچێ چوونە دەرەوەی چوونە دەرەوەی گریزمان هەموو فەرەنسای لەبەر یەک هەڵوەشان لە کاتێکا زۆر خەڵک گاڵتە بە گریزمان ئەکا فەرەنسا ئەو شوێنەی نەما. ئەو شوێنە قورسەی نەما کە هەمیشە من وتومە، گریزمان گەورەترین هەڵەی ئەو بوو کە چووە بەرشلۆنە. گریزمان یاریزانێکە بۆ بایەر کراوە، بۆ مانچستەر کراوە، بۆ ئەتڵەتیکۆ مەدرید کراوە و لەناو هەڵبژاردەی فەرەنساشا کاریگەرترین بەیدەقەکانی بەردەستی دێدێ دێشام بوو. چوونە دەرەوەی گریزمان سەری لە پۆگبا تێکا، سەری لە کانتێ تێکا، کەریم ئەی کێ بنزیمە. ئەمەیە لە ئیسپانیا؟ ها؟ لە ئیسپانیاش بۆسکێس ئەمەیە؟ بۆسکێس نا، بۆسکێس لە دواوەیە، عیلاقەی ئەم شێوازەی نییە. ئەخە حاڵەتەکەو پەیوەست کردەوە. نا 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 جیام کردەوە تەواو باسی ئیسپانیام کرد نا ئەمە باسی فەرەنسایە باسی گریزمان سویسرا و کرواتیا ئاخر مەبەستم چییە مەبەستم شێوازی یاریکردنە سویسرا سوودی لەم لەم چوونە دەرەوەی بینی چوونە دەرەوەی گریزمان هەڵوەشانەوەی هەڵبژاردەی فەرەنسا بوو و وای کرد گۆڵی سێمی سویسرا چۆن بوو؟ گۆڵی سێمی سویسرا زۆر بە ئاسانی کرا لەوە ناچوو بەرامبەر هەڵبژاردەی ئیسپانیا ئەگەر ئیسپانیا ئەم سێ گۆڵی لێی کرا ئیسپانیا ئەم گەڕانەوەی بەرامبەری ئەنجام میرا ئێمە بڵێن پێشتر شکستی ئیسپانیامان بینیوە بەڵام بەم شێوەیەمان نەبینیوە کە گەڕانەوە بەرامبەر ئیسپانیا بوو بێت. خەریک بوو گۆڵی چوارەمیشی لێ بکرێ. زۆر باشە با ئێمە بپرسین هەرەم ئیسپانیاش شەش گۆڵی لە ئەڵمانیا کرد لە نەیشن لیگا ئایا پێنجی لە سلۆڤاکیاش کرد. ئایا ئەکرێ ئیسپانیا بەم ڕیتمە ئامانج پێکیە لە یۆرۆیا؟ ئەشێت وێستگەی داهاتووی ئیسپانیاش یاری داهاتوو بێت لە بەرامبەر سویسرا بەڕاستی ناکرێت ئا من پێم وتی ئەم هەڵبژاردەیە لاوە ئەم هەڵبژاردەیە هەڵبژاردەیەکی future ییە واتە مستەقبەلییە داهاتووە ئەم هەڵبژاردەیە چاوەڕێی بکە لە مۆندی عەینەن ئەم هەڵبژاردەی عەینەن ئەڵمانیای 2009 کە جامی نەتەوەکانی ئەوروپای لاوانی بەدەستهێنا دوایی واخیم لۆف هێنانی بۆ مۆندیال مایکل بالاکی دوورخستەوە هەموو ئەوروپا و هەموو ئەڵمانیا کەوتە قسەکردن دوایی یەکێتی تۆپی پێی ئەوروپا و ئەڵمانیا وتی ئێمە ئیلاقەمان نییە ئەو بەرپرسە 2012 هات گەشتە قۆناغی پێش کۆتایی بەرامبەر ئیتاڵیا دۆڕا. کابێت توان بڵێ هەردوو ئەگەرەکە بەر لە بەردەم ئیسپانیا هەیە کەوتۆتەوە سەر خۆیان لەو 90 دەقەی بەرامبەر بە سویسرا بێگومان بێگومان چونکە یەک شتە پێ بڵێم تازە ئەم هەڵبژاردەیە فێری ئەم شێوە یارییە بوو گۆڵیشی لەسەر تۆمار بکرێ دواتر توانای ئەوەی هەیە بگەڕێتەوە بیریشمان نەچێ وەک وتم لە کاتی زیادکراوە کرواتیا خەریک بوو گۆڵ بکە نەیکرد ئیسپانیا توانی دوو گۆڵی کەی لەسەر تۆپ ئاڵتونیەکە بەمێ تۆپ ئاڵتونەکە وڵا گەر بەو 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 حرەکانەیەم بەیانە بێ ئەو برادەرە تۆپی ئاڵتونیشی شەرمەزار کرد بۆی کەس گلەی نەکە و ڕەشیشم لەبەرایە کاک سۆران جەمال کاک سۆران حەج زۆر جوان دەرکەوت زەردەخەش جوانە. دەستت خۆش بێ کاک سۆران جەمال ژمارە تەلەفونێک دێتە سەر شاشە لە بەرنامەکەدا دەتوانی پەیوەندی بەو ژمارە تەلەفونەوە بکەی دوای بەرنامەکە و شێوازی وەرگرتنی خەڵاتەکەت وەرگری ئازیزانم دەچمە ڕیکلام پاش ڕیکلام گفتوگۆکانمان درێژەی دەبێت بۆ یارەکانی ئەمڕۆ و یاری ئەرژەنتین لە کۆپا ئەمریکا. بەرنامەی یۆرۆ ئەمریکا بە سپۆنسەری سپۆرتچیک. ئێرە سپۆرتچێکە، گەورەترین سەنتەری وەرزشی لە کوردستان و عێراق. بە ئاسانی لای ئێمە بازاڕ بکە دوور لە قەرەباڵغی و جەنجاڵی. بە باشی کوالێتی و هەرزانی نرخ سپۆرتچێک بناسەرەوە. ناونیشان، سلێمانی، شەقامی شەست مەتری، سەروو پردی کۆبانێ، تەنیشت ڕێستێورانتی لۆڤان، خوار بەنزینخانەی هەڵگورد. تۆپ ئارت، تاکە بریکاری تۆڕی میدیایی کۆمەڵ بۆ بەرهەمهێنان و بڵاوکردنەوەی ڕێکلام. جارێکی دیکە سلااوان لەبێ دانەر کۆتا سەرنج بە ئاو بە نە وەڵام بەرەوانەی ئەچمە سەر ئەڵمانیا و ئینگلتەرا بەرپرسیارەتی شکستی فەڕەنسا لە ئەستۆی بەرگریکار و گۆڵچی فەڕەنسا بوو؟ بێگومان ئەوەی کە لە سەرەتاوە باسمان کرد. دە باش دەچمە سەر ئەڵمانیا ئینگلتەرا. بەڵێ. مۆلەر لە کۆنگرە ڕۆژنامەنووسییەکە باسی کۆمەڵێ تایبەتمەندی کرد بۆم یارییە، یەکێک لەوانە یادگاری خۆشی لە وێمبڵی بردنەوەی چامپیۆنزلیگ، یەکێک لەوانە بردنەوەی ساڵی یاریی دۆستانە چوار کە لە 2010 ئەوە هیچ لە ئینگلتەران بردەوە، بردنەوەی یاریی دۆستانەش بەرامبەر بە ئینگلیزەکان هەر لە دووبارەکردنەوەی وێمبڵێ، یانی کۆمەڵێ یادەوەری خۆشی گێڕایەوانێ بەرامبەر بە ئینگلیزەکان، بەڵام لە هەمان کاتدا مەنتقیانە پێچەوانەی گنابری، مەنتقیانە باسی لەوە کرد کە ئەم یارییە جیاوازە لەو ڕابردووانەی کە ئێمامانە لە وێمبڵیا و تیمەکەمان یاری تیممانەوێ بە تیم دەبێت بە تیم یاری بکەین لە پێناو سەرکەوتن بەرامبەر ئینگلتەرا لەبەر ئینگلتەرا بەهێزە و یەکسەر ڕاستەوخۆش لە ئینگلتەراوە دەست پێ بکە لەوەی مۆلەرەوە دەست پێ مەکە دوای پەیوەستی کەرەوە بۆی مۆلەرەوانی ئینگلیز و ساوزگەیت قۆناغی کۆمەڵەکانیان بە پلەی یەکەم بڕی بژاردەی ئەڵمانیایان هاتە بەردەم بە سێ clean sheet و ئێستەش ئینگلیزەکان چاویان لەوەی تر ئەمانیش بە نازناوی یعنی ئێمە لە بەلجیکا و لە کۆمەڵی هەڵبژاردەیە باسمان بۆ کردووە کە بگەڕێنەوە نازناوێک بەرن بەڵام لە ئینگلتەرا ئەڵێین کاتی ئەوەیە بگەڕێتەوە سەر سەکۆی بردنەوەی نازناوێک بەهۆی ئەوەی کە پێکهاتەکەی وامان پێڵێ. نەهامەتی ئینگلیزە لە وێمبڵییا ڕووبەڕووی ئەڵمانیا ببنەوە هەمیشە چونکە قورسە بۆیان ئەم هەڵبژاردەیە لەناو وێمبڵییا لە ژێر فشاری هاندەرانیا خۆی ناگرێت و هەمیشەش پێش داخستنی وێمبڵی لە پاڵاوتنی مۆندیال 2001 بە گۆڵێکی دیتمار هامان بەرامبەر ئەڵمانیا دۆڕان لە کردنەوەی وێمبڵییا میوانداری ئەڵمانیایان کرد دوو بە یەک بە ئەڵمانیا دۆڕان واتە مێژوویان لەگەڵ ئەڵمانیا دەروونیان خراپە یعنی ئەگەر ئەگەرەکەی بەردەمیان ئەڵمانیا نەبووە من لەوانە بوو بە جۆرێک کە قسەم کردایە و تاکو ئێستاش هەڵبژاردەی ئینگلتەرا ڕوویەکی ڕۆشنی لە پاڵەوانێتی یۆرۆیا پیشان نەیا سەر ڕایەوەی کە وەک وتمان بە سێ clean sheet کۆمەڵەکەی کۆتا پیشانی بە. قورسە لەبەر دەمی یەکێک لە هەڵبژاردە سەر سەختەکانی مێژووە یاریەکە. شێوازی یاریکردنی بگۆڕێ ئاخر. پێکهاتەی ئینگلتەرا قابیلی ئەوە نییە؟ ئینگلتەرا پێکهاتەیەکی زێڕینی هەیە بەس کێشەی گەورەی ئەم هەڵبژاردەیە مێژووییە یانی هی ئەمڕۆ نییە ساوسگێت ئەو شتە لە من و تۆ باشتر ئەزانێ ئینگلیز لە ناو یاریگایە زۆر جار هێڵەکانیان ونەبن لە یەک یەکێکیان ئەچێتە وێڵز یەکی ئەچێتە ئیرلەندا یەکێک یەتەوە لەندەن و یەکێکیش ئەچێ بۆ سویسرەی ئوسترالیا کێشەکەیان ئەوەیە کە هێڵەکانیان لەبەر یەک هەڵەوەشێتەوە ئەم شتە بۆ ئەڵمانیا یەکێکە لەو وڵاتانەی کە زۆر خۆشە کاتێک کە ئینگلیز ئاوای لێ لەبەر دەمیان دەنا بیرمان نەچێ هەڵبژاردەی ئینگلتەرا لە پاڵاوتنی مۆندیالی 2002 پێنج گۆڵی لە ئەڵمانیا کرد لە ناو میونخە لە یۆرۆی 2000 تۆڵەی 96 ی لێکردەوە بردنەوەی لە بەرامبەر تۆمار کرد بەڵام کاتێک کە بیریشمان نەچێ کاک محەممەد ئەمەش بۆ بینەرانی خۆشەویست بە درێژایی یارییە دۆستانەکانی مێژوو ئینگلیز لە ئەڵمانیا باشتر بوون زۆرترین بردنەوەیان لەسەر ئەڵمانیا تۆمار کردووە بەڵام لە یارییە ڕەسمیەکانە دۆخەکە پێچەوانە بۆتەوە ئەڵمانیا باشتر بووە بۆ ئەم شەو هەموو ئەم قسانی کردمان هیچی ناخوا ئەگەر ئینگلیز یەک تۆز خۆیان بردنەوە واز لەوەش بێنن ئەگەرێ کە من پرسیار بەڵێ واز لەوەش بێن کە 2016 ئایسلەندا کردنیە دەرەوە بێ و شتەش لە مشکی خۆیان بەرنە دەرەوە چکە ئەو کاتە ڕۆی هۆتسن بوو ڕۆی هۆتسنیش من بە یەکێک لە خراپترین ڕایەنەرانی ئینگلیزم داناوە هەمیشە ئەبێت ئینگلیز ئەم شەو ئەم شەو لە بەرامبەر ئەڵمانیا خێرا بن جەنگاوەر بن، بڕیاردەر بن نەک بڕیاریان لەسەر بیرێ، بڕیاردەر بن، بڕیاردەر بن لەسەر چی؟ لەسەر ئەوەی کاتێک کە هێرش ئەبەن سەر ئەڵمانیا چی لەم تۆپە بکەن، نەک چاوەڕێی کاردانەوەی ئەڵمانیا بکەن. تێگەی؟ ئنجا پێکهاتەی ئینگلیزی هیچ یاریزانێکی پێکراوی تیا نییە. واتە ئەو یاریز ئەو 26 یاریزانەی کە لەبەر دەستی ساوسگێتان بە ئاسانی ئەتوانێ لە ماوەی نەوە خولەکا سوودیان لێ وەربگرێ. ئەگەر نەیتوانی لە نەوە خولەکا سوودیان لێ وەربگرێ، لە 120 خولەکا سوودیان لێ وەربگرێ. ئەگەر نەیتوانی لە 120 خولەکا سوودیان لێ وەربگرێ، هەموو شتێ باتە دەست بێدفۆرد، لەبەرئەوەی گۆڵچییەکی مەزنە. ڕاستە لەوبەریش گۆڵچییەکی مەزنتر هەیە، بەڵام لەم پاڵەوانێتییە مانوێل نۆیەر حەوت تۆپی بۆ چووە، پێنجی گۆڵ بووە. بەس لە لێدانی یەکلاکەرەوەی وایان نازانم. ئنجا بیریشمان نەچێ لە لیستی ئەوانەی کە ئامادەیە بۆ لێدانی سزا و کە ئینگلیزەکان خۆیان بڵاویان کردوێتەوە گۆڵچەکەیان یەکێکە لەوانەی کە لێدانی یەکلاکەرەوە جێبەجێکە واتە لە ئێستاوە کاریان بۆ کردووە گەر بیکفۆرد گەشتە لێدان یەکلاکەرەوە هێندە باوەڕیان بە گۆڵچەکەیان هەیە لە بەرامبەردا ئەڵمانیا سێ پێکانی کاریگەری هەیە سێ پێکانی کاریگەر دوانیان لە ئینگلتەرا خۆی یارییەکەن کە رۆدیگێر و گۆندۆگانن، سێیەمیشیان گۆسێنسە کە لەم پاڵەوانێتییەدا بەدەرکە و یاریزانێکی خاوەن توانایەکی یاری ناکەن ئەمڕۆ؟ پێکانیان هەیە ئیدی نازانم. ئەوەی مۆلەریش لە کۆنگرەکەیا باسی لێوە کرد وتی منیش پێکانم هەیە بەڵام مۆلەریش پێکانی هەیە بەس پێکانەکە مەترسیدار نییە. ئامادەبوونی مۆلەر بۆ خۆی تایبەتمەندێتی هەیە، ئەم کوڕە لە مناڵیەوە کە دەرکەوت تایبەتمەندێتیەکی هەیە لە نێو یاریگایە لە کەم یاریزانایە بۆیە حەمە گیان ئەم شەو ئینگلیز ئەزان لە بەرامبەر چین و ئینگلیز ئەزانێت ئەگەر ئەم ئەم هەڵبژاردەیە ببڕێت ئەشێت لە یاری کۆتایە بێ ئەشێت بۆ ئینگلیز لەگەڵ ئەوانی کە دۆخی باشاوانی کە ماونەتەوە سوێد و ئۆکرانیاش لەبەر چاویانە بێ کە ڕووبەڕووی کێ بنەوە. بۆیە بۆ ئینگلیز گرنگترین یاری ئەمەیە. من بۆ خۆم من بۆ خۆم کاتێک کە ساوسگێت بوو بە ڕاهێنەری هەڵبژاردەی ئینگلتەرا و ئەو پێکهاتەی کە بینیم دروستی کرد وتم ئەم زەلامە یەکێتی تۆپی ئینگلتەرا وازی لە بێنن چونکە یەکێتی تۆپی ئەوروپا کۆمەڵێ خەڵکانی پیر و پەککەوتەن تیانایەنەوە و شەش نەوە حەوت ساڵ عەمرێتی و وازیش نایەنن بۆ گەنجەکان دەیڤد بێکام لە داخی ئەوانە ڕۆشتە ئەمریکا ئەگەر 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 هاتوو وازیان لە ساوسگێت هێنا ئەگەر ئەمشەو ساوسگێت ماڵاوایی کرد، ساوسگێتیش بۆ مۆندیالی 2022، بۆ یۆرۆی 2024 من دڵنیام زۆر زۆر باشتر بێ. من ئەم قسەیە 2018 کردوومە کە واتە ساوسگێت هێشتا متمانەی تەواوت بە ساوسگێت هەیە لەوەی کە متمانەم پێیەتی بەڵام ئایا یاریزانەکانی ئینگلتەرا ئەوەی ساوسگێت لی ئەوێن جێبەجێ کەن لە نێو یاریگا چکە ئینگلتەرا کاتێک کە بە قاچی ساوسگێت یۆرۆی دۆڕان بە لێدانی یەکلاکەرەوە بوو. بچمە سەر ئەڵمانیا دوو پرسیار لەسەر ئینگلتەرا هۆکاری دەرنەکەوتنی هاریکین و هەروەها دەرفەت نەدان بە سانچۆ بۆ بەس بە خێرایی. ئەشێت ئەگەر ئەگەر سۆنگ بێنن هاریکین بە دەربکەوێت سۆنگیشیان نییە بۆیە ئەشێ بوار بە بوار بە سانچۆ بن ئەگەر بواریشی پێنان با بە قسەی لۆتەر ماتیۆس کەن دوای یۆرۆ ئەڵمانیا سانچۆش بکا بە یاریزانی خۆی وەکو جەمال مۆسیالا. ڕەگەزنامەی باتێ و ماتیۆس وتی ئەگەر ئێوە سوودی لێ وەرناگرن ئەو یاریزانە باشە بۆ نایەن بە ئێمە ئێمە سوودی لێ سەر ئەڵمانیا مەبەستم چییە هاریکین تاکو ئێستا تۆپێکی باشی نەیراوەتێ و خۆشی ئەمەندە قورسە لە نێو یاریگایە یعنی من سەیرم لێیە هاریکین بۆ وای لێ هاتووە کێشەی یاریزان هەیە لەگەڵ هەڵبژاردەی وڵاتەکەیە هیچ نییە لە یانەکەیا ئەفسانەیە و بە عەکسیشەوە بە پێچەوانەوە برادویت لە بەرشلۆنا زۆر جار گاڵتەی پێکرێ و تا لەگەڵ هەڵبژاردەی وڵاتەکەیا لە قۆناغی هەشتی یۆرۆیایە بەڵام مباپێ ماڵاوایی لە یۆرۆ کرد. ئەڵمانیا ئەڵمانیا بژاردەکانی بەردەم یواکیم لۆف و ئەگەری ڕووبەڕووبوونەوەی ئینگلتەرا کە لۆفیش پێداگری لە قورسی ئەم یارییانە کا بەرامبەر بە ئینگلتەرا ئەگەرچی خاوەنی مێژوویەکی باشن و لە هەمان کاتدا ئەڵمانەکان گەشبینن بەم ڕووبەڕووبوونەوەی. ئەڵمانیا لە بەرامبەر ئینگلیز حەزی بەو شێوازی یاریکردنەیە کە ئینگلیزێکە هەمیشە وا بووە من لە هەشتاکانەوە تەماشای یاری ئەم دوو هەڵبژاردەیەم کردووە هەروا بووە و گاری لینیکەر کە یەکێکە لە مەزنترین یاریزانەکانی مێژووی تۆپێ لە هەشتاکانە دەستەواژەیەکی بوو لەم چەند ساڵەی دوایە تازەی کردەوە وتی من نەموت لە هەشتاکانا نەموت تۆپی پێی ئەم بڵێین خۆیان یانی ئەڵمانیا و ئینگلیز کە یاریەکەن نەوە خولەکە ئەڵمانیا چەندە خراپیش بێت دواتر ئەو براوەیە ئەگەر یارێکەش بدۆڕێنێ بە ئەنجام بەڵام کۆمەڵە یاریزانی لەو یاریەوە بۆ دەروستە بێ بۆ دوایی بەس ئینگلیز ئەمەی نییە ئینگلیز چەق بەستووە و گاری لینیکەریش یەکێکە لەوانەی کە بە بەردەوامی دژی ئەو شێوازەی بەڕێوەبردنی فیدراسیۆنی تۆپی ئینگلیزە کە پێویستی بە گۆڕانکارییە. ئێستا لە ئەڵمانیا کەس دەستی نەخستە ئیشی یواخیم لۆفەوە، باشە بواریان پێیە مۆندیالی بۆ بردنەوە، جامێکی کیشوەرەکانی بۆ بردنەوە، بەڵام لە 2018 هێندە خراپ بوو یەکێتی تۆپی ئەڵمانیا هاتنە پێشەوە وتیان تەماشای یۆرۆ نەیشنیان کرد وتیان کاکە تۆ پێویستت بە ڕۆحیەتە لەم تیپەیە. یاریزانێک لەبەر دەمی تۆنی کروز و گۆندۆگانا یاری بکا ناوی تۆماس مۆلەرە. من بۆ خۆم یەکێ بووم لەوانەی کە لە 2018 شا نووسینەکەشم ماوە هێشتا گەورەترین کێشەی ئەڵمانیا ئۆزێل و کروزە کەچی واخیم لۆف هاتووە تۆماس مۆلەر دوورەخاتەوە لە کاتێکا لە یاریەکەی کۆریاشا تا دوا چرکەکانی یاریەکەش تۆماس مۆلەر هەر هێرش هەبا و بە یاریزانەکان ئەڵێ وەرنە پێشەوە. ئەم شتە ئەبینرێت. ئەم شتە ئەبینرێت. یەکێتی تۆپی ئەڵمانیا دەستیان نەخستە کاری ئەلیش ڕێبێوە کە خراپترین ڕاهێنەرە لە مێژووی ئەڵمانیا لە دووهەزارەکان دەستیان نەخستە کاری کلینزمانەوە کە هەموومان زانین کلینزمان چەند هەڵبژاردەیەکی بەهێز و ڕۆحیەتی دروست کرد دواتر چۆن دۆڕا بەرامبەر ئیتاڵیا و خۆشی وازی هێنا و تیبا لۆف ببێ بە ڕاهێنەر مەبەستم چییە حەمە گیان لە ئەڵمانیا ئەم شتانە نییە بەڵام لە ئێستایا لۆفیش ئەزانێت ئەگەر ئینگلیز ببڕێت لەوانەیە لە فیناڵا بێ و لە فیناڵیش خوا ئەزانێ لە فیناڵا بێ یەکی بدۆڕێ ئیدی ئەگەر دۆڕاش ئەڵێن ماڵە ئاوا بێ کاری خۆتە کرد مۆندیالێکێ بۆ بردینەوە قاراتێک کیشوەرەکانێ بۆ بردینەوە خواحافیزی بێ ئەڵمانیا ئێستا بەم شێوەیە ئەچێتە ناو یاریگاوە بۆ ئەمشەو پێگاتە بەڵێ ئەو یاریزانانە پێکانیانە بەڵام ئەشێ یاری بکەن چونکە ڕۆدیگێر هەر ئەبێ یاریکە هۆمێڵس ئەو یاریزانە باشە نییە کە پشتی پێ ببەسترێت هۆمێڵز مباپێ بە پێنج مەتر بە جێهێشت. خوایایەوە مباپێ پێچی کردەوە، هاتەوە بەردەمی هۆمێڵز تۆپەکەی لەبەر قاچی برەگینە جوانترین گۆڵی لە ئەڵمانیا کرد. مەبەستم چییە؟ ئەڵمانیا بەوەی لەبەر دەستیایەتی هیچ کێشەیەکی نییە. تەنها ئەیەوێت سوود لەو لەو هەڵوەشان و مێشک رۆشتنەی یاریزانانی ئینگلیز ببینێت لە نێو یاریگا. دەچمە لای لێدوانی هاوڵاتیانی هەڵەبجە سەبارەت بە یاری نێوان ئەڵمانیا و ئینگلتەرا و دواتر بەردەوام بین. یاری ئەڵمانیا و ئینگلتەرا بەعزێ یاریە خۆت ئەزانی جیاوازترە لە بەعزێ یاری تۆ تۆ کە ئەبینی دوو هەڵبژاردەی بەهێز کە ڕووبەڕووی یەکە بن و هەردوو هەڵبژاردەکەش پاڵێراون بۆ نازناوەکە پێشبینیەکەم یاریکی زۆر بەهێز دەرچێ بە پێشبینی من ئەڵمانیا ئیمساڵ ئەو ئاستێکی زۆر باشی پێشکەش نەکرد و ئینگلتەرا تا ڕادەیەک باشترە پێشبینیەکەم ئینگلتەرا 2-1 بیباتەوە. یە ئیشاڵا یاریەکی بەهێز ئەبێ تەوەقوعی من ئەڵمانیا 2-1 ئەیباتۆ لە ئینگلتەرا. پێم وابێ 2-1 بۆ ئەڵمانیا. ئینگلتەرا بیباتۆ 2-1 دوو بۆ ئینگلتەرا یەک بۆ ئەڵمانیا. ئینگلتەرا بەقوەتن تر ئەڵمانیاش هەرچەند مستەوای هەیە بەڵام حەزەکەم من ئینگلتەرا بباتەوە. یاریەکە یاریەکی بەهێز دەبێ ئەنجامەکە کەمێ چاوەڕاننەکراوە عنی پێشبینی کردن بەڵام بە پێی مێژوو هەستەکەم ئەڵمانیا سەرەکەوێ بەسەر ئینگلتەرا 2-1 بە ئەنجامێکی لەو جۆرە. دوو بۆ ئینگلتەرا هیچ بۆ ئەڵمانیا. 1-2 بۆ ئەڵمانیا. یاریەکی تا بڵێی بەهێزە چونکە خۆ دەزانی هەردوو تیمەکە لە ڕووی پێکهاتەوە لە ڕووی مێژوویان لە پێک لە پاڵەوانەتەکەیە مێژوویەکی دوور درێژەوە بە هەردوو هەڵبژاردە بەهێزن چاوەڕوانی یاریەکی زۆر زۆر بەهێزەکەم پێم وایە 2-1 بۆ ئەڵمانیا. یاری نێوان ئەڵمانیا و ئینگلیز یاریەکی بەهێز و خۆش بووە جمهور بە تاسەوە چاوەڕێ و جۆرە یاریانەکە بەڵام وەکو پێشبینی 1-0 بۆ ئەڵمانیا. وەڵا پێشبینیم بۆ ئەڵمانیایە 2-1. 3-1 بۆ ئەڵمانیا. پێشبینی من خۆشترین یاری ئەبێت وەکو ئەوەی کە من پێشبینی ئەکەم یاریی زۆر خۆش و گەرم و گوڕە بەڕاستی دوو ڕکابەری بەهێزن هەردوو وڵات بەڕای من ئینگلتەرا لەم قۆناغە ئەتوانێت سەرکەوێت و 2-1 من بۆم داناوە. دانێل جان کۆتا سەرنج لەسەر ئەو یارییە بوو و یەک پرسیاریش پێ دوایە داهاتووی هاریکین کێشەی دەروونی بۆ ئەو یاریزانە دروست کردێ یا دیاری نەکردنی داهاتووی؟ هەموو یاریزانێک تووشی حاڵتا نابێ لەوانەیە وای لێبێت پێ وانێ هاریکین لە مینا کێشەی دەروونیە بێ هەیەتی پێتاڵم یاریزان نییە نەیبێ یاریزان سەرنج لەسەر ئەڵمانیا زۆر بەڕێز ئەڵێن یاریەکی خۆشە بێ من زۆر جار پێچەوانەکەی بینم یاری ئەڵمانیا و ئینگلیز زۆر خۆش نەبووە بەلامەوە لەبەرەوەی شێوازەکە ڕوون و ئاشکرای هەمووانەی زانین کەمتر یاری ئەڵمانیا و ئینگلیز خۆش بووە بەڵام بەو پێی کە ئێستا focus کەمترە لەسەر ئەڵمانیا و هەمووان نەک لە جیانەوە تا لێرەشەوە لە هەڵەبجەشەوە ئەوترێ ئەڵمانیا خراپە ئەم ئەم focus ەی کە لەسەر ئەڵمانیا کەمترە من پێم وایە زۆر جار بە قازانج بۆم هەڵبژاردەیەک شکاوەتەوە و لەم یاریەم شەیشا ئەشێت یەکێ لەو خاڵانە بێت کە سوودی لێبینێ ئەوەیە هەمووان چاویان زیاتر لە ستێرلینگ و هاوڕێکانیەتی بۆ بردنەوە. کۆتا یاریی قۆناغی شانزەی یۆرۆ ئەمشەو لە نێوان سوید و ئۆکرانیا دەبێت، چەند خولەکێکە ئێمە سەرنجی خۆ لەسەر ئەم دوو هەڵبژاردەیە بووە کە پێشبینی چ یارییەکەی کە من وەک خۆم تانی زۆر حەز بەم ڕووبەڕووبوونەوەیەکەم. ئۆکرانیا یەکێ بوو لەوانەی کە من حەزم پێی بوو گەیشت بەم قۆناغە و سویدیش بۆ هەمووانی سەلمان کە ئەو بە حەقی خۆی هاتووە و ئاستێکی ناوازە پێشکەشەکە نوێکاری لە هەڵبژاردەکەیا کردووە شێوازێکی نوێی تۆپی پێ پێشکەشەکە و یارییەکی خۆش پێشکەشەکە هەردوو هەڵبژاردە یاری کراوەکەن هیچ کامیان یاری داخراو ناکەن و بەو پێی ئەمیان لەم سەری ئەوروپا ئەویشان لەو سەری ئەوروپایە بەڵام هەردووکیان لە شتێکا یەک ئەگرنەوە کە شێوازی یاریکردنیان تۆزێک لە شێوازی یاریکردنی ڕووسەکانەوە نزیکە، بۆیە من چاوەڕێ ئەکەم پێکدادانێکی گەورە بێ و ئەوەی ئەو یارییە زۆر خۆشتر ئەکات ترشوخوێکەیەتی وەکو مۆلەر وتی ترشوخوێی ئەو یارییەی سوید و ئۆکرانیا ئەکا ئەوەیە کە ئەزانن ڕووبەڕووی کێ بنەوە لە قۆناغی داهاتوو. بۆیە ئەمە پاڵنەرێکی بەسە پێشوەختەیە؟ بێگومان چونکە ئەم یاریە سەعات 10 بەڕێوەچێ یاری ئەڵمانیا و ئینگلتەرا سەعات حەو بەڕێوەچێ واتە چ ئۆکرانیا ئەزانێت دوای ئەم یاریە بەرەو کوێ ئەڕوا و چ سوێدیش ئەزانێ بەرەو کوێ ڕوا چونکە تۆ کە بەرچاوە ڕوون بێ خۆشترە لەوەی بەرچاوت تەمە مژاوی بێ. ئەتوانین بڵێین ئەمە ڕاستترین یاری یۆرۆیە کە بڵێین fifty بە fifty؟ نا لەم قۆناغە سوێد بە بەهێزترە بینم لە ئۆکرانیا بەڵام ئەو چانسەی کە بە ئۆکرانیا یرا کە سەرکەوت بۆ قۆناغی شانزە ڕێک وەکو ئەو دینەیە تۆ شتێک کاتەوێ بیەی بە عەرزە. ئەگەر شتێکە پێ ئێستا من ئەمە ئەگەر بمەوێ بیەم بە عەرزا ئاوە بەری بەمەوە ئەیا بە عەرزا ئەشکێ باشە بەس کە کاتێ هەڵی ئەگریت و گوڕی پێ خۆیتەوە واتە هینێکی فیزیایی تری ئێستا تەلەبەی پۆلی شەش ئەڵێ حا باسی فیزیایە کردەوە کە ئەم گوڕەی ئەیتێ ئەم هێزە ئەم هێزە کە ئەیی بە زەوێکەیە جیاوازترە ئەو ئەو چانسەی کە بە ئۆکرانیا ئیرا ڕێک ئەمەیە یانی لە بری ئەوەی ئەمە هەڵگریاوە فڕێیتە خوارەوە نا ئۆکرانیا پێی وترا فەرمووە چانسێکی تری زێڕین بۆ تۆ توانای ئەوەت هەیە لە قۆناغی شانزەش تێپەڕی یاریەکی واقعی بکە بەرامبەر بە سوێد وەکو وتم هەردوو هەڵبژاردە بەس خوا بکا هەردووکیان جلی زەرد لەبەر نەکەن چونکە جیا ناکرێنەوە بێ یەکیان بیگۆڕێ ئەو کاتە بەڕاستی شتێکی گەورە ئەبێ بۆ ئۆکرانیا کە بتوانێ بە ڕێبەرایەتی ئەندریا چێفچینکۆ بگاتە قۆناغی یەش ئەو کاتە لە قۆناغی یەشتا بەر براوەی ئەڵمانیا و ئینگلیز هەرچێکیان ئەکەوێ لەوانەیە لەوانەیە تموحێکی تری بێ. ئەگەر ئینگلیز ئەڵمانیا ببڕێ بۆ هەردوو هەڵبژاردەکەی تر ئاسانتر بێ بۆ ئۆکرانیاش و سوێدیش. باش باشە دەی ئەوەیان ترش و خوێیەکەی بەرنامەکان چا دەچمە سەر ئا ئێ ترش و خوێیەکەی باش بۆ ترش و خوێی تۆیە ئەمڕۆ من شتێکم نووسی لە ئەکاونتی خۆم سەبارەت بە مێسی و یاریکردنی لە یاری شەوی ڕابردوو بەرامبەر پۆلیڤیا 90 خولەک لە یاریەکەیا مایەوانەی گێمی یەکەم هین بار مەکە بابە بەرەبەیان بوو ئێوە خەوتوون ئێمە گێمی یەکەم ئەرجەنتین سێ گۆڵی کرد ئەنجامەکە یەکلا بوو، پێشەنگی یەکلا بوو، یاری داهاتوو یەکلا بوو. لە یاری لە یارەکانی ڕابردووە گلەییەک هەیە بۆی کە یاریگاکانی بەڕازیل تەواو نین، لە یارەکانی ترا شیکارییەکانی خۆ بۆ کوپا ئەمریکا ئەوەیە کە ئەمریکای لاتین بە شەڕە شەق یارییەکەن، تەکتیکی یاری جێبەجێ ناکەن، هەموو ئەم گلەییانە هەیە. بەڵام بۆ میسی نەوە خولەک لە ساحەیا مێنێتەوانێ. بەدەست کەس نیە بەدەست سکالۆنیش نیە گواردیۆلا ساڵی 2011 وتی وتی ناتوانم تی هاندەران ڕاومەنێ 2016 2015 2015 بۆ 16 بوو وەڵی ئەوم بیر نەما لویس ئینریکی لە یاریەکە بە میسی و دووەرە دانیشە بارتۆمیۆ پێی وتبوو تۆ تۆ بە جدی تا قسەی واکەی دەمە داخەوە هیچ نەڵێ چونکە هەموو کامن و بەسەر ئاڕوخێنن بەڵام خۆ ساحەکە کەسی تیا نیە. ها؟ بینەر لە تەلەفیزۆن و میسی تیا بێ میسی تیا نەبێ سەیر ناکە. میسی تیا بێ خەڵک سەیری ئەکا میسی تیا نەبێ خەڵک خەوتووە. یانی تۆ تیای بێ و تیای نەبێ یانی هاندەری ئەرجەنتین سەیری ئەکا. خەڵکی بۆ؟ ئەتیادیە تۆ 45 دەقە یانی زەروریەتی میسی لە بردنە دەرەوەیەتی. ئەکرێت تۆ خار بۆ نا دیا ئەو یاریزانە خۆشی چێژ ئەبینێت لە یاریکردن لە ئێستا جا بیرمان نەچێ ئەو بەم شێوەیە بەم شێوەیە دانا ئەو قسەیەم زۆر مەبەست بوو ئەو چێژەی کە تۆ باسیەکەی دوو کرانە دەرەوەی چامپیۆنزلیگ بەرامبەر بە 90 خولەکی یاریکردنی بەرامبەر لیگانێس و لیڤانتی لە خولی لیگە ئیسپانیا کە ئەنجام مسۆگەر بوو میسی بەردەوام بوو 90 خولەک لە ساحەیە وای کرد بەرامبەر ڕۆما سێ بە سفر بدۆڕێن بە بێوەی میسی ڕۆڵی هەبێ چوار بە سفر بەرامبەر لیڤەرپوڵ بدۆڕێن بە بێوەی میسی ڕۆڵی هەبێ ئەی کەی سوود لە هەڵە وەرەگیرێ؟ بەرامبەر ڕۆما بەرامبەر بە لیڤەرپوول بەرامبەر ڕۆما بەس میسی لە یاریگایە بوو. تۆپی لێ نەیا بۆ گۆڵ بەرامبەر جا عیلاقەی چیە دە یاریزان لە ناو یاریگایە کابرا تۆپ دروست دەکا بۆ جۆردی ئەلبا لە جیاتی لێیا بۆ ناو گۆڵ. لە یاری لیڤەرپوڵا خۆی ئینفرادی خۆی و ئەلیسۆنی فەوت. تەواو یەک تۆپ بوو ئۆفسایدیش بوو فاوڵ بوو. فاوڵ نەبوو فاوڵ نەبوو تۆپەکە فەوتێنرا. نا کوا فەوتێنرا تۆپەکە فەوتێنرا سەردەمی ڤار نەبوو یانی قەی ناکە کابرا تۆپەکە واز لەوەش بێنە تۆ گەر ئەوە هەمووی بەریتەوە بۆ ئەوەی کە میسی لەو دوو یاریە پشووی نەکردووە چۆن ماندووبوونی نییە کابرا تەمەنی 34 ساڵە خۆی ئەڵێت هیلاکم بەڵام یاریکردنی ئەم کوڕە لە شێوازی یاریکردنی ئێستای لیۆنێل سکالۆنیە ئەوە نییە میسی وەکو جاران هیلاک بێ، میسی لە زۆربەی یارێکانا، لە زۆربەی حاڵەتەکانا پشوو وەرەگرێت و یاریزانەکانی تر کارەکە ئەکەن. خۆ ڕوون و ئاشکرایە، بەڵام بەڵام کاتێک تۆپی ئەگاتێ ئەو ئەو بەڵام من شتەی کە ئەم پرسیارەم بۆ چییە؟ ئەم لە پرسیارەم هەسارەیەکی بۆوەیە ترەوە. قۆناغی داهاتوو ئەرژەنتین ڕووبەڕووی ئیکوادۆر دەبێتەوە کە ئیکوادۆر یارییەکی قورسە. یاری یانی یاری ئەوەی کە وتێت یاری شەڕە شەقەکە یاری حاڵەتەکە هەچ حاڵەتێکە یاریگاکانی بەڕازیل تەواو نییە وەڵا خەمە لێ بۆیە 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 پشوودان بە میسی ئەرکێکی ناتوانم زەروریە لەبەرئەوەی چ بکەم کە مێسی ناتوانم. هەر خۆشی یانی با لە لوتکەیا بەردەوام بێ بۆ ڕەخنەی بێتە سەر من بۆ یاری من داهاتوو شەخسی ما خۆم یانی سەیری کە دانە من ئەسڵەن چەند پێم جار گوناح بوو چەند یاری جار کرد ئێستا من ئیتفۆن و شتیشم پێوە چەند جار لەم کوپا ئەمریکایە بینیمان میسی ئاوای کرد لە ئەی یاری وایە. چەند جار. وایە کابرا خۆی ئەزانێت خۆی بە پزیشکەکەی پێی وتبوو توی دە ساڵ لەمەو پێش من پشکنینم بۆ جەستە و کردو ئێستا شتەکە جیاوازە میسیش پێی وتبوو توی تەمەن ڕەحم ناکە بەڵێ من هەستەکەم هیلاکە بم بەڵام بەڵام سکالۆنی پێویستی بەوەیە ئەم پێگاتەیە زۆرتر بەیەکەوە یاریکەن زیاتر بەیەکەوە یاریکەن ئەم ئەم شێوازە یاریکردنەی کە ئێستا سکالۆنی بە میسی ئەکا باوەڕم پێ بکە هیچ ڕاهێنەرێک ئاوا یاری بە میسی نەکردووە و وابزانم دوێنێش باسم لەو حاڵەتە کرد و لە پێشووشا باسم کردووە کە سکالۆنی شتێکی کرد هیچ ڕاهێنەرێکی تر نیان کردووە میسی لە نێو یاریگایە بەڵام میسی لە نێو یاریگایە وەکو بەرشلۆنای سەردەمی گواردیۆلا پشوو ئەیات. بەرشلۆنای سەردەمی گواردیۆلا هەموو خەڵک ئەیوت ئەرێ ئەمانە هیلاک نابن من ئەموت نە کاکە سەیر کەن یاری هەیە پێنج دەقە کەس چاڤی نابینێ بۆ لەبەرئەوەی لەناو یاریگا ئەوەستێ پشوو ئەیا ئەوانی کە یاریەکەن پێنج دەقە دوای ئەو ئینێستا پشووە پێنج دەقە دوای ئەو بۆسکێس پێنج دەقە دوای ئەو میسی پۆیۆڵ مارکێز بەڵام میسی ئەمەی نییە. شێوازی گواردیۆلا وابوو بەڵام لە ئێستایا لە هەڵبژاردەی ئەرجەنتینا سکالۆنی ئەم شتە جێبەجێکا من خۆم بە دیار یاریەکەو بووم تا تا فیکەش لێیرا و تا گۆڵچەکەش دەستی کردە ملی و تا یاریزانەکانیش داوایان لە درێسەکەی داوای درێسەکەیان کرد هەموویم بینی میسی هیلاکە بێ بەڵام زۆر کات ئێستا لە ناو هەڵبژاردەی ئەرجەنتینا یاریزانەکانی کە ئەوەنەیان تۆپ لایە میسی پشوو وەرەگرێ. ئەلێرەیا پرسیارێک دروست ئەبێ کاوبی ئەرجەنتین ئەبێ بە ئامانجە گەورەکەی بگا؟ ئەبێ بگات ئەبێت بگات ئێستا ئەرژەنتین کە بە شەرتێ لەسەر تموحی گەورەتری هەیە بەڵام لەسەر تۆ ڕێگای هەر ڕاستە. دەرفەتێک یانی ڕاستە ئەرژەنتین ئەبێ تموحی گەورەتری هەبێ لە بردنەوەی کۆپا ئەمریکا بەڵام لە کۆتاییا پاڵەوانێتیەکی کیشوەریە لەسەر ئاستی کیشوەری ئەمریکای باشوور گرنگیەکی ئەگەر زۆر ئەمە زۆری هەیە. بەرێتەوە بۆ مۆندیال دینە بێ. کەوابێ ئەرجەنتین ئەبێ ئەگەر ئەم بارودۆخەی باسیەکەیت مێسی یانی سکالۆنی ئەم کارەی کردووە مێسی ئەمەی کردووە ئەرژەنتین ئەبێ کۆپا ئەمریکا ئەگەر هەر نەبێ ڕکابەریی سەرسەخت بکا و ئەو سەرکەوتنە بەردەوامانەی کە هەیەتی ئەبێ جارێ بەردەوامی تۆ با هەبێ. بینین قۆناغەکان ببڕێ یانی بیانووی یاری بیانووی داهاتوو بەرامبەر یاریگا و ئیکوادۆر قورسە. یاریگا هەر ئەم یاریگایەی پۆلیڤیایە کە چوار گۆڵت تیا کرد. بەڵێ. ئەم بیانوانە و هەڵبژاردەکان هەمان ئەو هەڵبژاردەن کە شەڕەشەقە لەگەڵا کەم شیش پۆلیڤیا لە لەی چادرێخیان نەکرد. ناوەڵا یاریەکی خێرایان کردووە لە عەقڵا نەبوو یاریەکیان کردووە من سەیرم لێیە ئەو بۆلیڤیایە بە بێ هیچ خاڵێک پاڵەوانێتەکەی بەجێش یەعنی یاریەکی هێندە پڕوکێنەریان کردووە بەڕاستی من دواهینی یا لە کاتی یارەکەیان بوو دەموت ئافەرین سکالۆنی ئەو هێڵی بەرگریە چۆن نەتوانێ ئاوا خۆی لە بگرێ. کاتێکا گۆڕانکاری تەواوەکا سکالۆنی یانی من جارێکی تر دەچمەوە سەرەوەی کە سکالۆنی بەردەوام لە پێگاتەیە جگە لە میسی. جگە لە میسی. گۆڕانکاری چونکە خۆی تەواوەکا. وتی وتی دە شوێن لە هەڵبژاردەی ئەرجەنتینا قابیلی ئەوەیە گۆڕانکاری تیا بکرێت کە ئارمانیشمان بینی ئەم بەیانیە یاری کرد بەس میسی نا. حەمە گیان ئەم کوڕە ئەرجەنتینیە بە نەژاد ئیتاڵیە کاتی ئەوەنەی نەماوە لە یاریگا با چێژی لێ ببینرێت هەتا ڕوا ئیدی دواجار کۆپا ئەمریکا باتەوە نایباتەوە ئەمەیان شتێکەیە یەک شتێ پێ ئەڵێم پێش بەڵام با بەرنامەکەش یەکێک لە وابزانم پێم خەونەکانی وتی بەدی تەواو ئەگەر ئەو جوڵەی کەریم بنزیمە کە کردی بەو تۆپە ئەو جوڵەیەم بەیانی میسی کە ئەو تۆپەی هێندەی من و تۆ دوور بوو بە چۆن ئەم تۆپەی بەسەر ئەو بەرگریکارانەیا گەیانە لای گۆمێز باش ئەگەر ئەوە نەبوایە من پێم وتی باش ئەبوو خەڵات بیرێ بە بەڵام بنزیمە بۆ ئەو بەڵام تۆپە جوانەی کە سوپاس برد. دانەر گیان ئازیزانم بەیانی ئێستر لامان کاتە ئەنجامی پێیان کۆتایی ئەگەمەوە ئەوەیان پێتان شتێک پێ. ئەگەمەوانێ بەڵام زەروریشە بۆ کۆپا ئەمریکا بۆ بۆ کۆمەڵێ دەستکەوتی تر کە مێسی پێی بگات لە بەرامبەر ئەو بەیانیش ئەرجەنتینییەی بەرنامەمانەیە؟ بەڵێ ئازیزانم بەرنامەی ئەمڕۆشم ئەی بۆ پێشکەش میوانێک کردن کنانی. شاد و کامەران بن خواتان لەگەڵ سبەی کاژمێر سێ پێتان ئەگەمەوە.